بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله الأمين وعلى آله وصحابته أجمعين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. خۆشەویستەکانم، برا بەڕێزەکانم، لە دەرسی تەفسیرەکەمانە، لە دەرسی تەفسیری سوورەتی ئالی عمران، گەیشتوینەتە ئایەتی 166 کە دەرسی پێشوش هەر ئاماژەیەکمان پێکرد، بەڵام پێویستە لێوە دەست پێ بکەینەوە چونکە سەرەتای لاپەڕەکەیە. با کاک ئازاد بفەرمێ. أعوذ بالله من الشيطان الرجيم. وما أصابكم يوم التقى الجمعان فبإذن الله وليعلم المؤمنين وليعلم الذين نافقوا. وقيل لهم تعالوا قاتلوا في سبيل الله أو ادفعوا، قالوا لو نعلم قتالا لاتبعناكم، هم للكفر يومئذ أقرب منهم للإيمان، يقولون بأفواههم ما ليس في قلوبهم، والله أعلم بما يكتمون. الذين قالوا لإخوانهم وقعدوا لو أطاعونا ما قتلوا، قل فادرءوا عن أنفسكم الموت إن كنتم صادقين. ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا، بل أحياء عند ربهم يرزقون، فرحين بما آتاهم الله من فضله، ويستبشرون بالذين لم يلحقوا بهم من خلفهم ألا خوف عليهم ولا هم يحزنون. يستبشرون بنعمة من الله وفضل وأن الله لا يضيع أجر المؤمنين. الذين استجابوا لله والرسول من بعد ما أصابهم القرح، للذين أحسنوا منهم واتقوا أجر عظيم. الذين قال لهم الناس إن الناس قد جمعوا لكم فاخشوهم، فزادهم إيمانا وقالوا حسبنا الله ونعم الوكيل. فانقلبوا بنعمة من الله وفضل لم يمسسهم سوء واتبعوا رضوان الله، والله ذو فضل عظيم. بارك الله. دەستی کاک ئازاد خۆش بێ، خوای گەورە لەگەڵ ئەهلی قورئانە حەشرمان بکا. ئاەتی 166 لە دەرسی پێشوشە ئاماژەمان پێکرد، پەیوەندی بەوەی پێشووتر هەیە. بابەتەکە بابەتی جەنگی ئوحودە، ئەو حاڵەتەی کە بەسەری مسلمانانە هات. جا خوای تەعالا فەرمێ لەو دیو فەرمووی ئەوەی کە تووشتان بوو، ئەوەی کە بەسەرتانە هات و تووشتان بوو هەمووی، یعنی طبعا کە 70 کەس لە مسلمانان کوژراوە، کۆمەڵێ زۆر زامار بوون، دانی پیرۆزی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم شکا. ئەفەرمی ئەوەی کە بەسەرتانە هات هەمووی کاری خۆتانە، کردەوەی خۆتانە. جا لەم ئاەتە ئەفەرمێ وما أصابكم يوم التقى الجمعان فبإذن الله. ڕاستە ئەوە کردەوەی خۆتانە وەک سەبەب، بەڵام ئەمە ئیزنی خوای لەسەر بووە و تەقدیری خوا بووە، لە تەقدیری خوا تێپەڕی نەکردووە. یعنی وە نەبێ کافرەکان کاتی ئەم ئیشیان کردووە بە قووەتی خۆیان کردویانە، بەڵکو ئینی خوای پەروەردگار بووە، یعنی ئیزنی خوای پەروەردگاری لەسەرە. وليعلم المؤمنين، وبو ئەوەی دەرکەوێت کێ ئیمانداری ڕاستەقینەیە. وليعلم الذين نافقوا بۆ ئەویش دەرکەوێ کێ منافق و دووڕووە. وقيل لهم تعالوا قاتلوا في سبيل الله أو ادفعوا، یان بوترێ وەرن دیفاع بکەن بۆ سەرخستنی دینی خوای تەعالا، یان هیچ نەبێ وەرن بەرگری بکەن لە شەرفتان و لە ناموستان. ئەوە مشرکەکانی مەکە هاتوون یعنی مدینە داگیرکەن، وخۆ ئەگەر مدینەش داگیرکەن ماڵ و سەروەت و سامان و ناموس و شەرفتانیش ئەکەوێتە خەتەریاتەوە. ئەوان چیان وت؟ قالوا لو نعلم قتالا لاتبعناكم، ئەگەر بزانین جەنگ ڕووەدا شوێنتانەکەوین، بەس ئێمە گومانمان لەوە هەیە جەنگ ڕوو بدا. جا طبعا درویان نەکرد بەم قسە، چونکە جەنگ چۆن ڕوو نادا؟ مشریکەکان سوپایەکی زۆر گەورەیان کۆ کردێت و هاتوون نزیکی مدینە بوونەتەوە. ئوحد 5 کیلۆمەتر لە مدینەوە دوورە، ئەوان بۆ داگیرکردنی مدینە هاتوون. یعنی ئەمە خۆخەڵەتاندنە، بەڵام دائما منافق بە دوای حجەیەکە ئەگەر حجەکانیان جاری وا هەیە ئەوترێ ئەو هەنوو من بەیت العنکەبوت، لە ماڵی جاڵجاڵۆکە تەنکترە، یعنی ئەوەنە حجەکانیان زەعیفە، بەڵام ئەیکەن بە حجە بۆ خۆیان. جا خوای تعالی فەرمێ هم للكفر أقرب، هم للكفر يومئذ أقرب منهم للإيمان. ئەوان لەو حاڵەتە لەو کاتە کە ئەم حاڵیان لە کوفرەوە نزیکترن تا لە ئیمان. ها لە بینی کوفر و ئیمانە، خۆی منافقا لە بینی کوفر و ئیمانە، بەس ئەلەم حاڵەتە ئێستا لە کافرەکان و نزیکترن تا لە مسلمانان. يقولون بأفواههم ما ليس في قلوبهم، ئەوان شتێک بەدەم ئەڵێن واللهی دڵیان وانییە. زۆر جار منافق بەدە لەبانەوە شتێکی تر ئەڵێ، بەڵام لە دڵەوە شتێکی تری شاردوێتەوە. والله أعلم بما يكتمون، وخوای تعالی لە ناو دڵیش ئەزانێ ئەوەیشی شاردویانەتەوە لە ناو دڵا خوای تعالی ئاگادارە لێی. الذين قالوا لإخوانهم وقعدوا، براکان ئەڵێن یعنی ئەوانەی کە لە ئەسڵا، خۆی ئەمانە منافقن، ئەوەی کە لە برای عەشرەتیە لەگەڵیانن بە براکانیان ئەڵێن کە خۆیانیش دانیشتون، لەو ئەتاعونا، ئەگە ئەوانش بە قسەی ئێمەیان بکردایان نەڕۆیشتایان و یعنی لە ماڵی خۆیان دەرنەچوایان و شوێنی پێغەمبەر نەکەوتایان، ئەوە چی ڕوویەدا؟ ما قوتیلو، ناکوژران. جا خوای تعالی لە وەڵاما فەرمێ قل فادرأوا عن أنفسكم الموت إن كنتم صادقين. ئەی برا مردن لە خۆتان دوورخەنەوە. ئێوە ئەڵێن ئەگەر ئەوان بە قسەی ئێمەیان بکردایە ناکوژران، خۆ جەیش و سوپای مسلمانان نزیکەی 700 کەس بوون، 70 کەسیان لەکوژران، یعنی 630 مایەوە نەکوژرا. ئەیوانیە؟ ئەمجا جگە لەوەش خۆ ئەوان ئەگەر ئازان نەیەڵن خۆیان بمرن، کوا ئێسا؟ کوا ئەوانەی ئەم قسانەیان کرد؟ کوان ئێسا؟ ها لەکوێ؟ ئەسەریشیان ما؟ کەس ئەزانێ قەبرەکانیشیان لەکوێ؟ دێ ئازا بۆیان نایانە لای خۆیان بمردایان. طبعا ئەمە لەو کاتە ئەو تەئسیرەی نییە وەکو ئیسا لە ئیسا هەیە. سێمە ئەزانین ئەسڵەن ئەوانە ئاساریشیان نەما، ئەی یعنی زیاتر لە زمانی خۆمانە کاریگەری هەیە. دێ ئازا بۆیان مردنیان لە خۆیان دوورخسایەتەوە، نایانتوانی. ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أموات. ئەمجا خوای تعالی شتێکی زۆر جوان ڕوون ئەکاتەوە لێرە، ئەویش ئەوەیە ئەوانەی لە پێناوی خوایە ئەمرن مردوونین، ئەوانەی کە لە پێناوی خوایە شەهیدە بن مردوونین، ئەوانە زیندوون، ئەوانە لە لای خوای پەروەردگار شوێن و مەکانەتی تایبەتیان هەیە لە بەهەشتا. ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا، ئەوانە مردوونین، بل أحياء، بەڵکو زیندوون، عند ربهم يرزقون، ڕزق و ڕۆزیەکی تایبەتیان بۆ دانراوە جیاواز لە هەموو خەڵکی تر لە ناو بەهەشتا. فرحین بما آتاهم الله من فضله، زۆر زۆر دڵخۆشن بەو شوێنە خۆشی کە خوای تعالی پیانی بەخشیوە. ويستبشرون بالذين لم يلحقوا بهم من خلفهم، و مژدەش ئەدەن بەوانەی بەو ئیماندارانەی کە هێشتا نەگەیشتونەتە ئەوان، مژدەی خۆشی ئەدەن لە ناو بەهەشتەوە بۆ ئەو کەسانەی کە هێشتان بەوان نەگەیشتون و لە دوای ئەوان دێن. ئەلا خوف عليهم ولا هم يحزنون، هیچ ترستان نەبێ، یەک چرکەیەکە لە دنیاوە نەقلەبی بۆ بەهەشت. لەم دنیای پڕ لە خەفەتە، پڕ لە داخە، پر لە ناڕەحەتیە، بێ موچەیی، ناخۆشی، ڕزقێکی کەم و کورت، لە هەموو ئەو ناخۆشیانەی کە هەیە گشتی دەرەچی ڕزگارت هەبێ. بۆ کوێ؟ بۆ ئەو شوێنە خۆشەی کە لەوێ نەترست لەسرە نەش غەمبارە بێ، خەم و خەفەت کۆتایی پێتی. براینە ئێمە ئەو شتانەی کە خەم و خەفەتمان نەداتێ لەم دنیاە چییە؟ ئێمە ئەو شتانەی کە لەم دنیا خەفەتمان پێدا ڕزق و ڕۆزیە، ترسی مردنە، دائما ئەترسی بمری. یعنی ئێستا دەوڵەمەندترین کەس، ئەوانەی کە ئێستا دەسڵاتدارن، پارە و پولی ئەم عالەمیان هەمووی داگیر کردووە، هەن لە ئەو پەڕی ڕەفاهیەتە ئەژێن، لە ئێمە زیاتر، لە پیاوێکی فەقیری هەژاری نەدار زیاتر ئەترسن. ئەترسن ئەم دنیایان لە دەست دەرچێ. برا ئازیزەکانم، بەڵام ئیمانداری ڕاستەقینە ناترسێ، و بە تایبەت ئەوەی کە ئەمرێ لەسەر ئیمان، و بە تایبەت ئەوانەی کە شەهید دەبن و ئەکوژرێن لە پێناوی خوایە، یەکسەر بەرەو بەهەشت و خۆشترین شوێن لە ناو بەهەشتا خوای تەعالا بۆ ئەوان ئامادەی کردووە و مژدە ئەدەن بەوانەی کە لە دوای خۆیان دێن، کەوا ئەوانیش نەترسن. هیچ لە حەزاتێکی کەمە براینە، خۆ ئەو چرکەیە ئەگەر ها دەرزیەک لێت تێدەن، هەر ئەو ئێشەی هەر هەیە. یعنی تۆ نەخۆشیەکی بەسیت ئەگەری ئێش و ئازارت هەیە، ئیتر مردنیش هەر ئەوە نەیە، هەر ئەو ئێش و ئازارە کەمەیە بۆ ئیماندار. ئینشاءاللە پاشە پاش ئەوە ڕزگارتە بێ، لە پاش ئەوە ئیتر ڕزگاربوونە و ڕزگاربوونە. بە تایبەت ئەوانەی کە شەهیدن یەکسەر نەقڵن بۆ باش، ئەوانەی کە شەهیدن یەکسەر نەقڵە بن بۆ باش. ويستبشرون بالذين لم يلحقوا بهم من خلفهم ألا خوف عليهم ولا هم يحزنون. يستبشرون بنعمة من الله وفضل. مجد أدن بنعمته بەهرەیەکی خوای پەروەردگار، بە خۆششی، یان بە بەهرەی بەهەشت. طبعا مژدەی خۆشیەکانی بەهرەکانی ناوی بەهەشت ئەدەن بە ئیماندارانی دوای خۆیان، وفضل، و ئەو فەزڵ و چاکەی کە خوا دەرحەقیان کردوێتی، کە ئەو ڕێزەی کە خوای تەعالا لیانی ناوە. وإن الله لا يضيع أجر المؤمنين. و مژدەی ئەوە دەن کە خوای تەعالا هەرگیز پاداشتی ئیمانداران بە فیڕۆ نادات، پاداشتی ئیمانداران بە فیڕۆ ناچێ. بۆیە دڵخۆش بن، بێتاقەت مەبن، با تۆزێک ناڕەحەتیتانیش بینی بێ، با تۆزێک لە ناخۆشیەکانی ئەم ژیانەتانیش چەشت بێ، بەڵام مەسیر حەساوە، عاقبە حەساوە. عاقبە بۆ کێیە؟ والعاقبة للمتقين. عاقبەت بۆ خۆپارێزەرانە، بۆ ئیماندارانە. لەم دنیا ئەگەر تۆزێ ناڕەحەتیش ببینین، بەڵام لە دوای ئەوە خۆشیە هەتا هەتایەکە دێ. الذين استجابوا لله والرسول من بعد ما أصابهم القرح للذين أحسنوا منهم واتقوا أجر عظيم. طبعا ئێمە باسمان کردمان لە دوای ئەو ناڕەحەتیە کە دەگمەن هەبوو لەوانەی کە لەگەڵ پێغەمبەرا بوون زامار نەبن، خبرێ بڵاو بوویەوە وتیان احتیمالە مشریکەکان کە ڕۆیشتن تۆزێ ڕۆیشتن و دواوە احتیمالە بگەڕێنەوە و بن بەسەر مەدینەیە. ئەم خبرە بڵاو بوویەوە، پێغەمبەری خوا صلی الله علیه وسلم داوای لە ئەصحابەکان کرد ئەوانەی کە بەشداری جەنگەکەیان کردووە هەر هەمویان ئامادە بن. خەڵکی تر هەبوو ئیمانداریش بوو ئەویست بەشداری بکە، پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمووی نا، ئەو ئیلا ئەوانەی بەشداری جەنگەکەیان کردووە ئامادە بن ئەڕۆین لە شوێنیان. کاتێ مشریکەکان خەبەریان 20، هەری مسلمانان تازە تازە کەوتنەتە شوێنان و بەدوایان کەوتون، بۆیە هەرچی لە توانایان هەیە بە خێرایی جێشەکەی خۆیان و سوپاکەی خۆیان ڕزگار کرد. جا خوای تعالی باسی ئەومان بۆ کە ئەفەرمێ الذين استجابوا لله والرسول، ئەوانەی کە وەڵامی خوا و پێغەمبەرەکەیان دایەوە من بعد ما أصابهم القرح، لە دوای ئەو هەموو وەزعەکە بەسەریان هات. ئەخر وەزعەکە زۆر زۆر ناخۆش بوو براینە، گشتی زامار، گشتی حاڵی زۆر خراپە، ورەیان دابەزیوە. طبعا تۆ لەو حاڵەتە و لەو ظروفە یعنی وەزعەکە زۆر زۆر ناخۆشە، یعنی ئەسڵەن خەڵک هەبوو لە ترسا نەیوێرا لە مەدینەش بخەوێ، ئەوە وەزعەکە ناڕەحەت بوو. دەی لە دوای ئەوە کە خەڵکانێک هەیە وەڵامی خوا و پێغەمبەری خۆیان دایەوە و ئامادە بوون، وابزانم کەس دوا نەکەوت، حتی ئەوانەی کە زاماری سەختیشیان هەبوو دوا نەکەوتن. سبحان الله. للذين أحسنوا منهم، ئەوانەیان کە چاکەکار بوون بەڕاستی ئەجر و پاداشتێکی، واتقوا، طبعا ئەوانەیان کە چاکەکار بوون و خۆپارێزن، ئەوانە پاداشتێکی زۆر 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 گەورەیان بۆ هەیە لەلایەن خوای پەروەردگار. الذين قال لهم الناس. الذين ئەوانەی کە خەڵکی پیانیان وت إن الناس قد جمعوا لكم. خەڵکی بۆتان کۆبوونەتەوە بۆ لە ناوبردنتان بۆ ڕیشە کێشکردنتان. فاخشوهم لیان بترسن. یعنی لیان بترسن یعنی چی؟ یعنی ڕابکەن تەسلیم بن پێغەمبەر بەجێ بێڵن مەدینە بەجێ بێڵن بڕۆن سوڵح بکەن بەوەی کە پێغەمبەر و مسلمان مهاجرین تەسلیمەکەن. یعنی ئەوە معناکەیەتی. ها الذين قال لهم الناس إن الناس قد جمعوا لكم. خەڵکی بۆتان کۆبوونەتەوە فاخشوهم لیان بترسن. ئەمان چیان کرد؟ ئەمان وەڵامیان چی بوو؟ فزادهم إيمانا. سبحان الله. ئیمانیان زیاتر بوویەوە ئیمانیان بەهێزتر بوویەوە. كأنه هیچیان توش نەبووە كأنه ناڕەحەتیان نەبینیوە كأنه لیان نەکوژراوە. وقالوا وتیان حسبنا الله ونعم الوكيل. ئێمە تەنها خوامان بەسە و باشترین کەسێک کە ئینسان بیکا بە دۆست و بە پشتیوانی خۆی و پشتی بە ببەسێ ئەڵڵایە. بۆیە ئیمانیان زیادی کرد ئیمانیان کەم. طبعا ئەمە ڕەحمەتی خوای پەروەردگارە. ئیمانیان زیادی کرد ئیمانیان کەمی نەکرد. ئەمە فەزڵی خوایە براینە هیچ کەسێ بەرگەی ئەو وەزعە ناگرێ. بەڵام خوای تەعالا جاری وا هەیە کە تۆ بەرامبەر خوا ڕاستەکەی لێل خوای ڕاستەکەی خوای تەعالاش ظروفت بۆ ڕەخسێنێ خوای تەعالاش دڵت ئەگۆڕێ. والله جاری وا هەیە لە هەنێ مواقفە تۆ سەیرەکەی سابەتی و خۆگری خۆت عجایبە لە خۆت. یان تۆ بەر لەوا بیرت لێ کردۆتەوە من ئەگەر حاڵەتێ وا بێ یعنی وەزعەکەم ئاوا بێ. سەیرەکەی سبحان الله. ئەصحابەکانی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم لەو حاڵەتە حتی ئەوانەشیان کە زۆر حاڵیان خراپ بوو زامار بوون و ئەو ترس و بیبەر ڕوویتیان کردبوو بەڵام بە هیچ شێوەیەک لەو موقفە دوانەکەوتن. ئەمجا خوای تعالی فەرمێ کە ئەوان ئاوا بوون فانقلبوا بنعمة من الله وفضل لم يمسسهم سوء. ئەمجا خوای تعالی نعمەت و فەزلی خۆی ڕشتە سەریانە بەهۆی ئەو سەباتەیانەوە. سەیکە ئەمجا لە ئەوەڵ ئەوان بەسەرە هات بەهۆی غەڵەتەکانیان و خوای تعالی قوبیانیدا بەڵام ئەمجا کە زۆر بە گوێی پێغەمبەریان کرد خوای تعالی خستنیە ژێر نعمەت و فەزلی خۆی و تووشی هیچ لم يمسسهم سوء تووشی هیچ خراپەیەک نەهاتن واتبعوا رضوان الله و شوێنی ڕەزامەندی خوا کەوتن. والله ذو فضل عظيم. إنما ذلكم الشيطان يخوف أولياءه. أما الشيطان كأولياء كان خوي دوست كان خوي أترسني أجر تو مسلمان بي ودوستي خوي بنا بترسي فلا تخافوهم وخافوني. لأوان ما ترسن لمن بترسن خوي تعالى فرمي إن كنتم مؤمنين. أجر إيوا إيمان دارن. لا كرم خوي تعالى رحمن في هداية من دا نور إيمان خطب لكان من ودا مزرعة من كلا سر دين داري تلس الإسلامتي. وصلى اللهم وبارك على حبيبنا محمد وعلى آله وصحبه أجمعين.